سڵاوتان لێبێ بەیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەکتان ئەمڕۆ لە شارۆچکەی پیرەمەگرونین لە ناحەی پیرەمەگرون لەگەڵ بەشێک لە دانیشتوانی ئەم شارە ئازیزەدا گفتوگۆکەین بابزانین دۆخی ژیانیان چۆنە تا چەند بێموچەیی تا چەند بێکاری تا چەند کەمی خزمەتگوزاری دانیشتوانی ئەم شارەی بێتاقەت و نیگەران کردووە. ئەچینە ناو پیرەمەگرونەوە و باس و خواسێکیان لەگەڵ ئاکەین و لە دۆخی دارایی و دۆخی ژیانیان ئەپرسین. بینەرمان بن. ئێستاش خەڵک هەر ئەیبا بۆ ماڵەوە بیکاتە ناو تەرمزەوە. کەم. جاران بیرمە ئاوا بە دوو پەنجە و سێ پەنجە سەوەڵیان ئەفرۆشت. ئێستا مە چۆن چۆنیە؟ وەڵا ئێستا کە کابراکە بە دەری کابرا ڵێ گەر سەفرەیەک بێ یان کرێکاریەک بێ باقی مەندە بۆ ماڵەوە سەوڵ ناڕۆ. نایبات؟ نا وەڵا. جاران ئێستا مە چەنی بە چەنە وەکو فرۆشتن؟ وەڵا جا چارەکە چارەکی 500 دینارە. چارەکی تقریبا ئەمەدا پێنج پارچە دەرەچێت دوو نیو دوو ڕبع 2000 جاری وا 2000یشە. سێ پەنجا دوو دینار بوو. دوو دینار ڕاستە وایە. دیناری ئاسن. بەڵێ وابوو. لەشت ساغ بێ یاخوا. تۆ ناوت چییە؟ مەریوان. کاک مەریوان جان ئەگەر بیتە ئێرەوە سوپاست دەکەین. هاتوین بۆ پیرەمەگرون بۆ لاتان با بزانین دۆخی هاوڵاتیان چۆنە لەم ناحیەیە بازار چۆنە ئیش و کار چۆنە؟ وەڵی دۆخی هاوڵاتیان زۆر زۆر خراپە و بازار بە تەواتی وەساوە مەوزوع معاشەکەی کە معاشەکەش نەدرێ و خەڵکەش ئەکسەری ئەم پیرەمەگرونە معاش خۆرە فەلاحەتی نەماوە ئەوەی کە فەلاحەتی یەکرد ساڵان ئێستاکان هەر بۆ بوو مووچەخۆر مووچەخۆرەش ئەو معاشەکەیەتی و پشتیان بە معاش بەستووە ئەرە وەڵا پشتیان بە معاش معاشیش خۆ دەزانی هیچ شتێ شیر نەماوە نەوەڵا بەداخەوە ئەرە وەڵا ئەمانەی کە معاشخۆر نین کاسبکارن بەڵێ. چیەکەن بۆی کە بژێوی ماڵ و مناڵیان دابین بکەن؟ وەڵاهی ئەوەی کە مووچەخۆریش نیە کابرا گەر تۆزە کرێکاریەک هەبێ بیکا حەتا بڵێین پۆلیسەکەش کە مووچەخۆرەکەش دەڕوا بۆ کرێکاری ناچارە. ئێستا پێشمەرگەیەکم دوان وتی 24 ساڵە پێشمەرگەم و ئیشیش ئەکەم ناچارم ئیش کەم. مەجبورە بێ بیکا چونکە لەبەرئەوەی کابرا گەر معاشی نەبێ مناڵی بەم لەوەیە دەبێ. زانکۆش بێ بێر ئیش کەی معاشە خۆ نەبێ. بەخۆت لەوێ بیسپێشیت لە شوێنی تر ئەرەوەڵا مامۆستایە پۆلیسە ئاسایشە من بۆخۆم دیتومە ڕۆشتوە بەیانیان دێم بۆ لام پارچەیە سەوەڵە بە پۆلیسم بینیوە دەڕوا بۆ ئیش بۆ کرێکاری مەجبورە بیکات لەبەرئەوەی معاشەکەی نییە نییە معاشی نییە. ئەم معاشە کێشە و مشکلی دروست کردووە لە بازاڕە. وەکو چۆن کێشە؟ وەکو ئەوی کە وەستانبێتی یانی دۆخی خەڵکی ناڕەحەت کردبێ. ئێستا ئەمە تا ئەمە چەند ساڵە پێکەوە جیرانی لەوەیە باوەڕ ناکەم ڕۆژی بچێتە 100 هەزار دینار چونکە لەبەرەوەی کابرا مووچەی نیە کابرا قەرزارە ناوێ لە ڕووی نابێتەوە بۆ لای شتی کەی بەریە قەرز بیفرۆشێ. عام وەساوە وەکو کەسابەتی کەش پیرەمەگرون کەسابەتی هیچ کەسابەتێکی واشی تیا نیە. شتێکی تری تیا نیە سەرچاوەیەک بۆ ئەوەی کە پارەی لێوە بەدەست بێنی؟ بەس مەجموعەیەک نەبێ سا بڵێن بە حوکمی ئەم ئەم چی پێ ئەڵێ ئەم مەعمەل ئاوە و ئەم دەواجینە و شتانە تۆزە مەجموعەیەک گەنج باش بووە چۆنەتە دەرەوە باشترە ئێستا ئیشی تیاکەن لەوانە تۆزە کەم بۆتەوانێ ئەویش شتێکی وا نییە مانگی بە 400 هەزار دینارێک بە 350 هەزارێک بە 300 هەزار دینارێک ئەویش باوەڕ ناکەم بژێوی ژیانی بە تەواوەتی پێ دابین بکرێ. بێگومان وایە. واتە ئەو نیە کە تۆ ئاگاداری خەڵک لە ناڕەحەتیایە. ناڕەحەتە زۆر زۆریش. باشە بەدەر لە موچەکە چی شتێ تر کە بۆتە نی جێی باس و خواسە لە ناو پیرەمەگرو ناو گرفت ئێوە بە دەستەوە ناڵێنن بۆ نمونە چ شتێکی تری پێویستە؟ وەڵاهی جا لە ڕووی هەموو شتێکەوانە پێویستی هەیە یانی بڵێ ئەوەی کێشەی ئاوتان هەیە؟ وەڵاهی لە هەندێک شوێن خراپە لە هەندێک شوێن خراپە هەندێک شوێن باشترە دوو کۆمپانیا کردو یەک کۆمپانیای کە کۆنتر کردوێتی لەوەی بڵێم شوێنەکە ئاوەکەی زۆر باش نییە بەس ئەم کۆمپانیای ئاخیریان ئەویان خراپ نەبوو ئاوێکی باشی هەیە و شکر لەخوا بەزیابێت کارەباش لە ڕووی کارەباشەوانە خراپ نییە زۆر گەنج لێرە ئیشی دەسەکەوێ ئەوەی کە پێم وتی دەچێت لەو کۆمپانیانەی ئیش دەکات باقیەکەی کە ئیشی نەبێ نەوەڵا دەسوڕێتەوە شەوانە وەڕزە لە دەرەوەی و. خوای گەورە سەلامەتان کا هاتوین بۆ پیرەمەگرون لەشتان ساغ بێ یاخوا دەنگ و باسی بازاڕ چۆنە؟ وەڵا بازاڕ نییە نییە نا وەڵا ئێمە وەختی خۆی لێرە ساڵان خەرمانان ئەلێرە بەر نەدەکەوت لەبەر بارکردن و داگرتن و ماشەڵا ئێستەکە هیچ نییە ئێستا هەر کەس نەدەفرۆشت و نەدەکڕێ ماشەڵا. ئەرێ وەڵا. ئیشەکەی تۆ چییە؟ وەڵا من ئەم گەنم و جۆ فرۆشتنێ. گەنم و جۆ فرۆشی. ئەرێ وەڵا. ساڵی ڕابردوو وەکو خۆ فەرمووت لێرە ئاوا داگرتن و سەرخستن ئاوا کرێکاری لێ بوو ئیش و شەر. جەڵەبێ کرێکار لێرە ئیشی بۆ دەکردین بارمان دەکرد دەمان کڕی ڕۆژانە پێڕانە دەگەیشتین زۆریش. ئێستا ئەم ساڵ هیچ نییە. ئاو بە تاقە تەنها لێی دانیشتووی. ئارێ وەڵا ئێستا دەبێ دانیشین ئارەقێ بکەین لەم گەرمایی دانیشین بەبێ ئیش. دواتر بەبێ سفتاح بڕۆیتەوە بۆ ماڵەوە. ئارێ وەڵا ئەوامان لێ. چەندێکە وای لێهاتووە بازاڕ؟ وەڵاهی بازاڕ بە تایبەتی لە ئەم لە تەقریبەن ئەو مانگێکە دریۆنەوشت کراوە هەر نەماوە. خەڵک نا ئەوە هۆکارە؟ وەڵا هۆکاری ئەم بێ مووچە و بێ شتەیە. ئارێ وەڵا جارەکە بەڕاستی خەڵک سیقەی نییە بە حکومەتی عێراقش گەرمی ئێمەس لێرە گەنمان دەکڕی تەسمیلی سایلۆمان دەکرد بەڕاستە حکومەی حکومەتی عێراقش سیقەی نییە کە پارەکەمان کەی دەدات و کەی ناداتێ خەڵک بەعام سیقەی پێ نەماون. ئەم سیقە و بێ متمانەیە بازاڕی ئێوەیشی کوشتووە. هەر تەواو وشکی کردووە ئەرێ وەڵا ئێستا ئەوە نییە بڵێین بکڕین و بفرۆشین ئەوەی کە دەیکڕین هەر لێ ژێوانین ئەوەی کە دەشفرۆشین هەر لێ ژێوانین هیچ لایەنمان بەدڵی نییە ئالەم بە تایبەتی بەم بێ مووچەی وای لێ هاتووە. هەر تۆ وایان دوکانارەکانی وەڵا تریش. دوکانەکان بە عام بازاڕ بە عام هەموو هەموو وەستاوە ئەرێ وەڵا. خەڵک پارەی پێ نییە قوربان خەڵک یاخود نایە پارە سەرف کا چونکە ترسی ئەوەی هەیە کە مووچە تاخیر بێ. بە تاکید بە تاکید ئەوە دوو مانگە مووچە نادرێ خەڵک هەمووی وەستاوە ئەرێ وەڵا ئێستەکانە ئەو شتانە هەموو هەموو دەلالەتە لە بێ مووچەی و لە ئەوەیە. ئێستا ئەمڕۆ وا ئێستا کاتژمێر 5:30 لە بەیانەوە سفتاحە کردووە؟ وەڵا کردومانە بەڵام ئەو سفتاحە نییە ئێمە لێرە ئێمە ئێمە ڕۆژ هەبووە لێرە ساڵانە هەموو ڕۆژە لۆریە گەنممان کڕیوێکمان بار کردووە ماشەڵا ئەرە بەخوا ئەستەکانە نەماوە ئەوە وەڵا من ئەلێرە پێ پێ ڕانەگەیشتم ماشەڵا دووسێ کرێکار لەبەر دەستیمدا بووە ئێستا لە بەیانیەوە کرێکار هەر ناشن فەقیرەتیان دەست ناکەوێت بێ چ بکە ڕۆژی چوار فەردە جۆ چوار فەردە گەرم دەفرۆشی کابرا دێ خۆی باری دەکاو دێ ئەویش کە زۆر زەرور نەبێ نایکڕێ دەڵێ سپێنە لەوانەیە هەرزان بێ با ئەمڕۆ فەردێکی بکڕم ئەگە زۆریشی پێویست بێ نایکڕێ دەڵێ سپێنە هەرزان دەبێ ئەوای لاتۆ عالم بەڕاستی قرس بووە زۆر زۆر قرس بووە بەڕاستی هەر لە هەموو بوارەکانەوە نەک لە بوارەکە ئێستا لێرە خەڵک بە تایبەتی ئێستا مەترسی ئاوی لەسەرە ئەرێ والله بۆچی پیرەمەگرونش بێ ئاوە؟ پیرەمەگرون ئاوی دوکانی بۆ دێ بەڵام بیرەکان هەموو کز بوون خەڵک لەوەی دەترسێ بی ئاوی نەمێنێ. لەشت ساغ بێ خۆ لەگەڵ پێشمەرگایەتیەکەیا ئیشیش ئەکەی لەگەڵ. بەڵێ ئەرێ وەڵا خەڵک. لەشت ساغ بێ ئیش و کارت دەست ئەکەوێ؟ وەڵا ئیش و کار بڵێم نییە هەیە بەس کزە. ئیش ئەرێ وەڵا کزە. لەم بێ مەعاشی و. ئەوە لە کەیەوە ئێرە قەرەباڵغ ئەبێ؟ وەڵایی ئێرە لە ئێواران ئێواران ئێستا لە عەسری بەدواوە سەعات و نیوە ڕۆژی ماوە ئاوا چۆڵە. جاران بەیانیان ئەوها زیاتر قەڵەباڵغتر بوو کە معاش باش بوو ئێستا معاش نییە. خەڵک پارەی پێ نییە نایاتە دەرەوە. نا وەڵا کەس پارەی پێ نییە هەموو بێ بازاڕیە خەڵکەکە پارەی خواردنی پێ خواردنی بکڕێ کە نا وەڵا شتیکە هەموو شتیکە هەموو وەستاوە. ژیان وەستاوە. بەڵێ ئەرێ وەڵا. تۆ پێشمەرگەی وانیە؟ بەڵێ. چەند ساڵە پێشمەرگەی؟ وەڵا تەقریبەن 28 ساڵە پێشمەرگەم. ماشەڵا 28 ساڵ. تەقاوت نەبووی؟ ماومە دوو ساڵم ماوە تەقریبا. 28 ساڵە پێشمەرگەی چەنەکە مووچە وەرنەگرتووە؟ وەڵا دوو مانگ شتێکە وەرم نەگرتووە. زۆرە؟ هەموو ڕۆژێکیش داوام ئەکەی؟ هەموو ڕۆژ داوام 14 بە حەوتین داوام ئەکەم ئەرە. یاخوا ئەو لەشە ساغ بێ. بژێوی و ئیش و کاری ڕۆژانەی خەڵکی پیرەمەگرون چۆنە؟ زیاتر پشتیان بە چی بەستووە؟ وەڵاهی پیرەمەگرون زیاتر مەعاش خەڵک بە عام ئێستا زیاتر هینی خستۆتە سەر مەعاش. مووچەخۆر. ئەرێ وەڵا مووچەخۆر زیاتر مووچەخۆر. ئەی بازاڕ و دوکانەوانیشی تیا ماوە؟ بە قورعان زۆر کز بووە زۆر هەموو هاوارەکا خەڵک هەموو هاوارەکا ئەڵێ بازاڕ نییە نازانم. کێشەی چی هەیە پیرەمەگرون بەنەو بیستم وتیان کێشەی ئاویشتان هەیە. بەڵێ ئەرێ وەڵا کێشەی ئاویشمان. بێ ئاویشن؟ بەخوا من حالم بۆ خۆم خانوەکەم سێ قاتە ئاو جاران زۆتریان هەڵەکرد ئێستا کەمی هەڵەکەن تەنکیمان پڕ نابێ ئێستا ئێوارە دەبێت تەنکەری ئاو کڕم حالێ. ئەبێ بیکڕی. ئەرێ وەڵا. چەنێ جارێ ئاوتان بۆ بەرەدرێتەوە؟ ڕۆژێک نا ڕۆژێکە دوو ڕۆژ بڵێن ڕۆژێ دوێنێ ئەمڕۆ ئێوە خراپ نییە ڕۆژ نا ڕۆژێ ئاو بێتەوە. کەمی هەڵەکەن مدەکەی کەمە سەعاتێک و نییەک دوو سەعاتە. بەش ناکا. بەش پڕ ناکا تەنکی پڕ ناکا نەوەڵا. یانی ماڵ هەیە لە پیرەمەگرون کە ئاو بکڕێ؟ ئەرێ وەڵا من ئێستا بۆخۆم حالێ ناوێ کڕم. ئەرێ وەڵا ئێستا ئێوارێ حەتمەن شەوێ ئاوم لێ بڕێ بێت تەنکەری ئاو بکڕم. چەنە تەنکەری؟ تەنکەری 13 هەزار 15 هەزار. من بێ ئیشیشە 15 10 هەزار ئەمانیش مەبلەغن کەم نین. ئاو کەم بۆتەوە بەڕاستی جاران وانە بوو بەس ئێستا ئاو کەم بۆتەوە. گرفتی چیترتان هەیە کارەبا چۆنە؟ وەڵایی کارەباکەمان خراپ نییە زۆر بڵێین هەتا حەدێ بە مۆلدەوە باشە ئێستا بەیانیان زوو کاتی ئاوەکەی دەیبڕن حالیان ئێستا ماوەیەکە بەیانیان کاتی کە ئاو دێ کارەبا بڕێ ڕئیسی دەبڕێ ئێ مۆلدەش ماتۆڕی هەڵناستێنێ زۆر ماڵ ماتۆڕێنی هەیە بەڵام دۆخی بازاڕەکە باش نییە وەکو فەرموو. نەوەڵا باش نییە نەوەڵا بە عام چۆڵی تیا نییە کەسابە. نەوەڵا ئەو بازاڕەکەی دیدینی چەند چۆڵە سەیری. وەڵا چۆڵە. چۆڵ و هۆڵی پێوە دیارە خەڵک هەموو بێ پارەیە. ژیانی ئێرەت کرد ئێمە کە منیش هاتم و بۆ ئێرە ژیان چۆنە من کە لە ئەوروپا بووم ئەویش ژیانی ئێرە ژیانێکی خەریکە بەرەو ناخۆشیە ڕوە. ڕاستەکەی تۆ لە ئەوروپا ئەژیای؟ بەڵێ بۆ مای 20 ساڵ ئەوروپا بووم. بەس لێرەم جارێ لێرەم جارە سەردانم نەکردێتەوە بەڵێ. 20 ساڵ لەوێ ئەزموونە هەیە؟ بەڵێ ئەزموونم هەیە لە تارانەوە لە ئێرانەوە تاکو بەریتانیا و ئیرلەندا ڕۆیشتووم. وڵاتی وڵاتان زۆر یارمەتی تاکەکانە دەن یارمەتی چینی کرێکار و چینی هەژارە دەن بەس لەم وڵاتەیە وڵاتێکە خەڵکی هەژار ئەگەر یەک مانگ معاش نەیە ژیان بەرەو لێ قومێ خەڵک بە عام خەڵک فەقیرە. بێگومان وایە. چون ئەگەر سەیری بازاڕ کەی من خەڵکی پیرەمەگرونم گەنجێکی زۆر لە پیرەمەگرونا هەیە لەم شارۆچکەیە هەیە گەنجێکی زیرەک ئاقڵ بەتوانا کەسی بەتوانامان هەیە بەس بازاڕەکەمان ئەوەندە بەتوانا نییە ئەو خەڵکە زۆرەی قبوڵکە کە کار و کەسابەت کەمە. پێشتریش هەر وا بوو پیرەمەگرون پێش ئەوەی تۆ بچی بۆ ئەوروپا؟ پێشتر نا پێشتر باشتر بوو خەڵک لەسەر فەلاحەتی بوو خەڵک لەسەر فەلاحەتی و لەسەر ئەو شتانە بوو بەس ئێستا کە خەڵکەکانم و فێری مەعاش کردووە فێری دایرە و دەوام کردووە کە مەعاشیش نەبێ خەڵکەکە چ بکات دەسەڵاتی نییە تۆ تۆ من دە ساڵ فێری مەعاش و پارە و کەسابەت باشە بە بۆچوونی من خەڵکی فێری موچە و معاش خۆی لە هەموو وڵاتە لە هەموو وڵاتانی نێودەوڵەتی و لە وڵاتانی بازرگانی و سیستەمی سەرمایەداری ئەبێ دوو شت پایەی وڵات بەڕێوە با یەکەمیان شەهادە دووهەمیان بزنزی بچووک ئێمە پێویستە کە هەموومان لەسەر بزنزێکی بچووک لەسەر ئیشێکی بچووک ئەو خەڵکە ڕابێنی نەوەک لەسەر مەعاشێک و مەعاشی نەبێ چونکە پیا ینی کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکە کۆمەڵگایەکی چاوبرسیە. باشە تۆ کۆتا ڕاستەکە ینی ئەمەی پرسیارت لێ بکەم تۆ لە چی وڵات ینی زۆرترین ساڵەکان لە چی وڵاتای بەسەر بەریتانیا بوو لە بەریتانیا بووی ئەنی خەڵکی یان خود حکوومەتی بەریتانیا یاخود هاوڵاتیانی ئەو شارە ئەو وڵاتەش زیاتر پشتیان بە چییە بەس هەوڵیانەیە ببنە موچەخۆریان پشت بە دەستەکانی خۆیان ببەستن لێرە لە کوردستان زۆرینەی خەڵک هەوڵی ئەوە ئەیا کە موچەخۆر بێت بێ بە معاشخۆر کەمتر هەوڵی ئەوە ئەدرێ کە ئیشی خۆی بەڕێوە ببا یاخود خاوەن بزنسی خۆی بێ بۆچی وایە یانی خەڵک حەزەکا مەعاش خۆر بێ. خۆی سیستەمی پەروەردە دەورە بینی ئێستا گەر لە زانکۆکان من لە زانکۆی بەریتانیا خوێندوومە کە لە زانکۆکانە زۆربەی جار ڕێنمایی ئەوە دەکەن تۆ بیر لە دوو شت بکەوە یەکەمیان لە بازرگانی دووەمیشیان لە شەهادەیەک کەوا بتوانی خۆتی پێ بەڕێوەبەری یانی خەڵکەکەی فێری مەعاشخۆری ناکەن فێری ئەوە ئەکەن بچێتە سەر پێی خۆی کۆمەڵگاکانی نێودەوڵەتی وا لە خەڵک ئەکەن لە تەمەنی 18 ساڵی و 19 ساڵیەوە لەسەر پێی خۆیان بن و بتوانن بەهرەیەک بۆ خۆیان پێک بێنن یانی کە تۆ ساحەبی بەهرەیەک بی ژیان زۆر خۆشە سا تۆ بەهرەیەکت هەیە ژیانت بۆ خۆش دروست کردووە بەس ئەو کەسەی کە بەهرەی نیە بێ چاوەڕێی حکومەت کا وەک کۆیلە وایە. هەموو کەسێک بەهرەی هەیە گەر بتوانێ بیخاتە گەڕ یانی بتوانێ بەکاری بێنێ وایە؟ هەموو کەس هەدەفێکی هەبێ و بەهرەی هەیە بەس ئەبێ تۆ ئیشی بۆ بکەی بۆی بەهرەکە بەدەست بێنی. کاری پێ بکەی. کاری پێ بکەی کە تۆ هەموو مرۆڤێک توانای هەیە بەس ئەبێ بەکاری بێنی. بێگومان وایە. هەموو کەس توانای هەیە بەس تۆ نابێ بترسی ئەبێ ئەو توانات بکەیە گەڕ بۆی شتێکت دەست کەوێ و بۆی بتوانی بە ئەنجامەکەت بگەی. زۆر باشە مورتاحی لەم وڵاتە؟ عەیبی نیە ئەم وڵاتە وڵاتێکە وڵاتێکی خۆشە ئەگەر تۆ کەسێکی بەتوانا بی کەسێکی باوەڕت بە خۆت هەبێ ئەتوانی جێی خۆت بکەیەوە. ناچتەوە بۆ بەریتانیا؟ وڵایی لەوە بەسەردان ئەچمەوە بەس جارێ ژیانم لێرە پێ خۆشترە وڵاتێکی خۆشە ئەگەر بتوانی جێی خۆت کەیەوە. لێرە؟ بەڵێ بەس ئەگەر کەسێکی چاوەڕێ حکومەت بی باوەڕ مەکە خۆش بێ. چاوەڕێ حکومەت بی ژیان خۆش نیە لێرە. تکایە قسەی تۆ چیە بۆ گەنجەکان؟ من هیوادارم گەنج پشت بە خۆی ببەستێ چاوەڕێی ئەوە نەکات دا ببێ بە مۆڤزەفی حکومەتێک تۆ گەر میهنەیەکت هەبێ یان بزنزێکت هەبێ لە بێمنەتی ژیانی حوڕ خۆشە نەوەک تۆ کۆیلە بیت. لەشت ساغ بێ. نە معاش هەیە و نە هیچ هەیە و. ئەرێ وەڵا جا ئێستا بازاڕیش کەم بۆتەوە جاران کەسێک کە چۆیە بازاڕ سێ چوار عەلاگە شتێ کڕی. برۆ چۆڵ و هۆڵە بازاڕەکە بڕۆ. سەوتا زۆر چۆڵە. لای سەوزە فرۆشەکان چۆڵ و هۆڵە. زەڕوور نەبێ شتێ نایبەیتەوە بۆ ماڵەوە هەمووی وای لێ هاتووە. وەڵا برا وایە شەمیلە. دۆخی خەڵک چۆنە لە پیرەمەگرون؟ وەڵایی تاکو بڵێی خراپە. ئەی کاکە ئەو عالەمە هەر معاشەکەی کەس معاشی نیە و هیچی نیە و ئیتر چی بکا دانیشێ. معاش نەبێ ئەوە تاوە ئەوە تاوە دوکانە یەک کەس مەرحەمایەتی نا. یەک کەس نەڵا چۆڵ و هۆڵ. کەس ناڵێ ئەوە بە چەند. تۆ گەر جا ئێستا گەر معاشەکە بۆ زانیوە بازاڕ چەند قەڵەباڵغ بوو. پیرەمەگرونم بینیوە زۆر قەرەباڵغ بوو ئەم کاتانە ئێستا بۆ نە چۆڵ. کەس پارەی پێ نیە. نە بەخوا برا کەس پارەی پێ نیە ئێستا. پارەشی پێ نەبێ نایەتە دەرەوە لە ماڵەوە. جا جا من کە پارەم پێ نەبێ لێرە چی بکەم. بیتە دەرەوە پە بێ پارە سەرف بکەی. بێ پارە سەرف بکەی ئەرە وەڵا. چایە بخۆی ئەبێ پارە سەرف. وەڵا برا بێ پارە سەرف بکە. موچە خۆر یان کاسبکاری؟ وەڵا موچە خۆر. پۆلیسی تەقاوت. خۆرەشە ساغ بێت. دوو مانگە موچەیشە وەرنەگرتووە. کورە نەوەڵا بریا 220 هەزارەکە بوا باشتر بوو ئێستا بە دوو مانگ هەر 220 هەزارەکە ئەکاتەوە. دوای دوو مانگیش. دوای دوو مانگ هەر 220 هەزارەکە ئەکاتەوە. جا کە موچەش نایە ئەبێ تۆ قەرز کەی بۆی بگەی بۆ مانگە. ئەو مانگەش کە موچە وەرگری ئەبێ بیەیتەوە قەرزی پێشووترە. هەر رێگە یەیتەوە بە قەرزە هیچە پێ نیە کە ئەڕۆیتە دەرەوە نەوەڵا هیچە پێ نامێنێتەوە پارە جا ئەو خەتای کێیە؟ خەتای کێیە ما من پرسیارەکەم؟ وەڵا ئیتر خەتای کێ هەموو کەس دەزانێ خەتای حکومەتەکەی. حکومەت ئاگای لەم خەڵکە نیە؟ ناوەڵا. ئەی بۆ لە کاتی دەنگ دان و هەڵبژاردنا بیری یەتە ناو خەڵک؟ تێر و پڕەوە ئیتر خەمی من و تۆ چیە؟ بۆ خۆی تێر و پڕەوە خەمی من تۆ چیە؟ ئەوان ئاگایان لە خەڵکە؟ ناوەڵا. تا کەی ئاوا بێگا بن لە خەڵک؟ وەڵاهی تر بڵێم مەگەر خوا حەقمان بکا گیرە. ژیان و گوزەرانی خەڵک خراپە؟ بڵێی خراپە. گەنج، ئیتر کاسبکار، موچەخۆر، یانی سەرجەم چین و توێژەکان. هیچ نییە دە پارە معانە باشتر بکا کە هەمووی ڕووی بۆ ئیش و ئێستا وەتا بۆتە هەموو لە بن و دیوارا دانیشت کرێکارەکان هیچ ئیشێکیان نییە. ئەمڕۆ لە پیرەمەگرونین ئەمانەوێت لە نزیکەوە ئاگاداری ژیانی دۆخی هاوڵاتیان بین لەم شارۆچکە جوانە. ژیان چۆن ئەڕوا لەم بێ موچەیە؟ وەڵا ئەم بێ موچەیە سەرتاسەرییە ئەوە نییە هەر شارۆچکەیەک بێ و شارێک بێ هەموو پیرەمەگرون نییە هەموو کوردستانە. جا پیرەمەگرون دۆخی چۆنە؟ پیرەمەگرونیش نەحیەکی داخراوە تەقریبەن وەک وتێل وایە مەجموعەیە کەسابەتی تیایە وەکو تەڕەفرۆشەکان و هەنێ دوکانداریە ئەمانە مەبلەغە خەڵکانێکن لەسەر ئەم ئیشانەن ئەم ئیشانە گیراون لە هەمان کاتا ئەوەی تری کە موچەخۆرە موچەخۆریش بەعام حاڵی شڕە حاڵی شڕە وەک حاڵیشی شڕە سپاس بۆخوا کەسیش نیە لەسەرمان بێتە جواب خۆشمان بێدەنگین. بۆچی خەڵک بێدەنگە؟ وەڵای خەڵک بێدەنگە خەڵک ڕاهاتووە پێم وابێ خەڵک بەوە مرتاحە بۆ بێدەنگیە یعنی پێم وان نییە کە خەڵک نەبوو نییە قسەیەکی جوان هەیە قەدیمانە ئەڵێ برسێتی ڕەژی هارە شتێکی واڵێ شتێکی وا هەیە مەسەلێکی وا هەیە بەڵام پێم وابێ خەڵک هێشتا تێرە من پێم خۆشە زۆر بخایانی ئەمە وایە خەڵک هێشتا وەزعی باشە بۆ ڕادەیە نییە کە ئێمە پێمان وایە خراپە نا خەڵک فێری ژیانی خۆش بوو ئێمە لە نەوەتەکان هەموو ماڵێک لە ئەم کوردستانی ئێمە بە دە ماڵیش فەردەیە برنجی تیا نەبوو ئێستا فەردە برنجەکەی تایە کابرای مارکێت دەچێ بۆ نمونە ئێستا من چەند مارکێت لێرە توانم بای ملیۆنێ شت کڕم کورە بۆ خەڵکی کەشی وەرەگرم بە قەرز وەرەگرم لە ئەمان کاتە ئەمە شینەکەی تۆزێ هین کردێتەوە لەسەر حکومت ئێستا من پێم خۆش بوو لەو بازاڕێک کەس شولەیە شت بە قەرز نەدا بە کەس چۆن حکومت نایدا بە خەڵکیش من مارکێت ئەچم با بڵێ نایدەم کاکە تۆ معاش خۆری من حکومت معاش نادات و منیش نایدەم با کابرای دوکانی عشای کارەبای نەیدا موادی خانۆ با نەیدا هەما قفڵ بێ بۆی ساغ بێتەوە بەس ئەبێ گیان. ئەڵێم خۆی ڕوحێتێکی هاوکاری هەیە لە ناو کوردا دڵمان پاکە باشە ئینجا بۆتە مەسڵەحەت بۆ حکومەت ئەوش ئەوش مەسڵەحەتی حکومەتە ئەمە ینی شاردنەوەی کەم و کورتەکانی حکومەت دەرەخە قوربان ژیان ئەمە ڕێک کەم و کوڕەکانی حکومەتی دفر کردووە دای پۆشیوە بەس بە نەدانی کەم و کوڕەکان دەرەکەون من ئێستا تەڕە لەو بازاڕێ ئەتوانم تەڕەش بە قەرز بکڕم سوپاس بۆ خوا من وە خۆم شخصی نەگەیشتمەتە ئەوەی کە هەموو شتێکم لە قەرزا بێ ڕەنگە کەلوپەلی خانوو هەندێ شتم کردبێ لە ڕۆژێکا بەڵام وای لێ هاتووە خەڵک لەو بازاڕی تەڕەش بە قەرزە کڕێ نا خۆ من ناڵێم من لە سەرەوەم لە سەرەوە نی من خۆم معاش خۆرە پێشمەرگەیەکم بەڵام خەڵک مستحقە مستحقە بەوە نا تۆ سیکە ها کامێرەکە بگوازەوە سیکە خەڵکە بۆ دانیشتون لێرە هەمووی چەلەحانەشێتی ها نییە و نایە و حکومەت خراپە و هەمووی بەشی و عزشەکە بەڵام بۆ کەناڵی تۆ نازانم بڵێن چۆنە خەڵک چۆن بە سیاسی و بە چی لێکێداتەوە ڕام تۆ پەیامنێرێکی لە هەر بەیانی ڕەنگە لە کەناڵیشکە بی ئەمە ئیشەکەی تۆش ئەمەیە ڕۆ یەکێکی ناوێرێ هینکە هەر لە ماڵی خۆی لە حکومەت تۆقیوە بابە گیان ڕەبی ڕۆحەچی لە چێ ترسی نانە لێگرتومەوە ئاوە لێگرتومەوە کارەبات وەک پێویست نەداومەتیە معاشەکەش بەوەیە مانگێک دێ و دوو نایە و چلی پێچی و پەنجای پێچی و حەفتای پێچی و هیچ کەس بە بای خەیاڵیشیان نایەوە ئەوەی من تێگەشتێتم شەش مانگ بخایەنێ باشە حەو مانگ بخایەنێ باشە ئەم بێ موچەیە ئەم بێ موچەیە لەگەڵ ئەوەشا کەس شت نەدا بە قەرز بە کەس من نەچم بۆ مۆبایلەکەی کابرا بڵێ جا ئەوە کەی کێشەیە بمداتێ و چم بۆ زەخیرە بڵێ ئەوە کەی کێشەیە تۆ سیقەت هەیە و چوم بۆ موادی خانوو بڵێ هەر کێشە نیە سیقەت هەیە جا من ئیشەکانم ڕایی بوو بە قیس و بە قەرز و تێکەو پێکە سەری حکومەتیش هەر بە بەرزیە مێنێتەوە و منیش بۆ خۆم لە ژێر قەرزا بۆ خۆم ئەگەر ئەم مانگە معاش هات ئەبێ بیدەمە دە کەس بۆ نمونە هەر یەکی پەنجا پەنجا و شەست شەست و سەد سەد و لەپڕ نامێنێ ئەم دەست پێکەرەوە هەتاکو حەفتا و هەشتا و نەوەتەکەی کێ نازانی چەندی پێچیە بۆ شێوازی ئەمڕۆ هیوادارین بەرەو باشی بڕوا پێش ناچیە من وای بۆ ناچم ئەوەی کە ڕۆدا لە مەنتیقەکە بە عام هیچ پێ ناچم پێم وابێ بەیانی دووبانی دوو ساروخ لە عێراق کەوێ عێراق دوو ساروخ هەڵدا حکومەتی عێراق ئەڵێ من خۆم لە جەنگام لە ئاسایانی ناربێ کە کەوتە جەنگەوە نایدا منیش بم نایدەم من لە ئاساییە براکەم بێ بڵێ 100 هەزار نەیدەم کە کەوتە شەڕەوە کە کەوتمە نەبوونیەوە ئەوسا هەر نایدەم ئەمە کورت و پوختی بابەتەکەیە ئێوەش بەخێر بێن بۆ پیرەمەگرون لەش ساغ بن ئیشەڵا بازاڕەکەش بەس هەمووی تەسویر کە سپاس بەخوا بەم چلێ هاوینە هەموو دەستی لە گیرفانی هاتیش لەبەرەی دیناری تیا نییە کە پارەت پێ نەبوو هاوینیش بیا دستانی ناوێ هەمووی دەست لە گیرفانی ئایا لە پشت نییە هاوێ هەموو تەزریحێکی 200 قلی و زەمبی حکومەتەکە بەیانیش هەموومان بە چەپڵە لێدان و هەلهەلە لێدان هەر کەسەوە بە دوای کۆمەڵێکە کەوێ هەر کۆمەڵۆ بە دوای کەسێکە کەوێ وەلحاسڵ مستەوای خراپترین. وەرە پێشماکەەوە ئەمڕۆ کاتێتی کەس نیە پێشوانە میلەتە پێ هەمووی بێخێر چۆن یاحواڵ چۆنە ئەو بۆچی وا تۆڕە بووی کاکە میلەت بێشوانە کەس نییە لە میلەتەی پرسێتەوە هەمووی بێ بێشوان و تۆ مەڕی بەرەلاکە بێشوان دەبێ ناوەڵا دەبێ وەڵام مەڕ بەرەڵاکەی ئیسلامیەکان بە جواب نان هیچی لەسەر میلەتەی ئیسلام وا دەبێ نابێ وا ئیسلام تۆ لەسەر حزب ئیسلامەکانە ئەرە وەڵا هەرە وەڵای حەقی وانە ئەی حزبەکانی تر حیزب کوا کامە نەوەی نوێ هەیە ئەوەی بە حیزب دانا هەمویان یەکێتی پارتی هەموو دوو عالم وا لێکەن بابە یەکێتی پارتی ئەو عالەمە چ لێ کرد ویشیان کرد ویشدارەکان ئەو دوانە ناخروان لێ کردووە ئەی کەس نیە شوان نیە میلەتە هەڵدەستێ کاکە لێ با شوانی نییە بێ شوانە بەرەلا کراوە بێ شوانە دەسا هەڵدەستێ و میلەتە پێت بڵێ خەڵک وەزعی چۆنە وەزی زۆر خراپە وەڵڵی وە هەیە دەگریا لە خەفەتان ئەمن باشم من فەقیر نیم با هەیە دەگریا کاک هەیە دەگریا ئەی چۆن وا دەبێ ئیسلام وا دەبێ منە ئەلێرەوە دانیشتونم پێ حیزبێکن دەی کەناڵی چییە ئێمە کەناڵی خەڵکین کەناڵی خەڵکن دەبێت لەسەر خەڵک بە جواب تا لەسەر خەڵک هاتوونە تەلاتان جوێتان لێگرێت هیچ نییە کاکە پێش میلەت کەون ئەوە نییە پێشتان کەوتوین نا ئەوە نا میلەت لەگەڵتانە پێشیان دەکەون لە نایان بەری کاکەمان ناوتانین هەمیشە لەگەڵتانین باشە کا حاجی بۆچی ئاوە دڵە پڕ کاتێتی کورە وەڵڵاهی خەڵک لەسەر تەلەفیزۆی دەگریا لەسەر مبایلی دەگریا ئەی لەوەی زیاتر چیکە خەڵک بێ مەعاش بێ موچە معاشی وەرنەگرتووە دوو مانگە معاشی وەرنەگرتووە خەڵک بێ کاسبی و بێ بازاڕ چۆنە ئێستا ئەو خەڵکا بیرم لەو بازاڕ بازاڕ ماوە ئەمە هیچی ئێرە نیە دوکانێ دێ شوێنیشکەی بازاڕ ئێرە کەس نەماوە فەقیرە هەمووی عال هەموو گوزەرانی خەڵک وێرانە وێران هەر لەوە وێرانتر هەر نەبووە لە بنی تۆ تەمەنە زۆرە تا ئێستا دۆخی ئەوە ناخۆشە تێپەڕانوە نەم دیوە لێ شوێن نەم دیوە دۆخی ئەوام نەدیوە ئێستا هەتا ئێستا دۆخی ئەوام نەدیوە ئەمانە ئەم کافرانە ئەم میلەتی ئەوە لێ دەکەن هەرەوە ئە جوولەکە وتە ڕحمی هەیە لە شۆنێکی ئاوەدانی نادا کاک ئەی ئەوە نییە ئەوە کاک. بڵا ئەمە بێشوانە ئەم میلەتە شوانی هەبێ وەڵای هەمووی هەڵدەستێ. ئەی بۆچی بەرنە حزبە دەسەڵاتدارەکان خۆیان بە خاوەنی ئەم میللەتە ئەزانن؟ بۆیە میللەتیان وا لێکردوە کاکە ئەو دوانە حیزبی پارتی و یەکێتین کواوی کە کێ ئێوە حیزبە ئیسلامیەکان با بێن پێش میلەتی کەون بزان میلەت چۆن بە دوای دەکەوێت خەڵی بێزار بۆ کاکە تا کەنجێ ئەی تەوا خۆ چیکە ژیان نەماوە ژیانی چی ماوە خۆ من من فەقیر نیم بۆ خۆم باشم بڵا خەڵکی دڵە بۆ ئەو خەڵکە ئەرە بەخۆ قوربانە بم زۆر سپاس دەکەم ئێستا خزمەت ئابم بێگومان ئەمە شارۆچکەی پیرەمەگرونە وەکۆی بینن کە خەڵکێکی زۆر لێرە دانیشتون هەموو شوێنێکی زۆرە کاکە لە هەمووی لە لادێیەکان هەیە لە شارەکان لە قەزا نەحەکان هەیە لە هەمووی هەیە کاک باشە دەست خۆش بە کاک حاجی گیان. کە دوو مانگ معاشی وەرنەگرت تەواو ئەی لە کوێ کاسبی لە کوێ بکات بەڵێ بێگومان خەڵکی ئەمن ئەچمە هەر شار و شارۆچکەیەک ئەچمە هەر قەزا و ناحەیەک ئەچمە هەر شوێنێ خەڵکەکەی دۆخیان زۆر زۆر خراپە و وە تووڕەن و نیگەرانن ئەوان ئەڵێن ئێمە بێخاوەنین بێشوانین و حزبە دەسەڵاتدارەکانیش بە خەتابار ئەزانن ئەوان ئەڵێن ئەوە دوو مانگە ئێمە مووچەمان وەرنەگرتووە ڕێک ژیانمان وەستاوە بازاڕ بە تەواوەتی خراپی پێوە دیارە ئەوەشی کای بینین لە بازارە خەڵکیەکەی بۆ بێتاقەتی یەتە دەرەوە ئەگەر نا ئەم پارە لە گیرفانانە نییە چکە دوو مانگە موچە دابەش نەکراوە بە قسەی هەموو هاوڵاتیان دۆخەکە زۆر خراپە و ژیان ئاوها ناکرێ بەردەوام بێ ئەمان بەڕاستی بەڕاستی دۆخی دارایی و دۆخی خەڵک و بژێویان زۆر زۆر خراپە هەرچێکی لەسەر بڵێم هێشتان کەمە بۆیە خۆتان گوێتان لە قسەکانیان بوو هەمیشە سەلامەت بن.